سڵاو. درەنگ نەکەوتووم؟ نا. هەویەکەت هێناوە؟ بەڵێ. یەڵە دەی با بڕۆین. بمبەرێ. بڕۆ. ئەمەم لێ بگرە. بڕۆ. باشە دارا پێم بڵێ بەیانی باوکی بێ بۆ زانکۆ من چی پێ بڵێم؟ بڵێ چەند ڕۆژێکە هەواڵیان نازانم هەر ئەوەندە. ئەوە تۆ ئەڵێی چی؟ قسەیەکی سەیرەکەی هەموو خەلکی و دنیا ئەزانن من و تۆ 24 سەعاتە پێکەوەین لای سەرۆکی زانکۆ بڵێم هەواڵی نازانم باوەڕم پێکەن؟ نیما گیان بەهانە مەگرە ئیتر ئازیزم بڵێ ڕۆشتوون بۆ مەشهەد و لەگەڵ خاڵ و خاڵۆژنیا قسە بکەن ئیتر ئەوەندە ئەڵێی میزاجمان ناهێڵی دە بەسە ئیتر بیبڕەوە. بە چاوان باشە داوای لێبوردن ئەکەم. دەستت خۆش بێ زۆر سەلام لە پەروانە ئەکەم. باشە ئەزیزم ئاگاتان لە خۆتان بێ توشی هەر گرفتێکیش بوون تەلەفۆنم بۆ بکەن هەروا ئەکەین باشە خواحافیز. خوا لەگەڵ سارا خان. دارا گیان وەرە بۆ کوێ ئەڕۆی بێ عەقڵ مەبە ئەو باوکەی من ئەیناسم کچ بە تۆ نایە. نیما تکات لێ ئەکەم دەست پێ من مەکەرەوە. زۆرم پێ وتی بەڵام تۆ گوێت لێ نەگرتم. باشە. بوەستە ها. نا پێویستم پێی نییە. لە تەنگانەیا پێویستت پێیە بێ بابە گیان وەریگرە. خۆ قەرز نەبوو وانییە؟ نا قەرزی چی عەیبە. سوپاس هەر کە گەڕامەوە بەس ئەتدەمەوە. بیرت نەچێ. خوات لەگەڵ. قوربانێ بم. بەختمان هەبوو یەکەم بلیت بۆ مەشەد دەچوو. باشە ئەڵێم دارا نەڕۆین چایە بخۆینەوە؟ تۆ دانیشە من ئەڕۆم ئەیهێنم. نامەوێت گاڵتەم لەگەڵ کردی ئەڵێم دارا بلیتەکەمان کەی وەختی یەت؟ یەک سەعات و نیوی تر. ئای خوایە چەند زۆرە ئەی چەند بەڕێوە ئەبین؟ نزیکەی پانزە سەعات. پانزە سەعات! باشە دارا ئەم هەموو ماوەیە لەناو پاسا چی بکەین؟ بیرەکەینەوە. من حەزم لە بیرکردنەوە نییە. بۆ خواردنە تا حەزی پێ بکەیت؟ خواردن بۆیە حەزم لێ کرد. ئەزانی چی دارا هەر کاتێ بیرەکەمەوە مامۆستای کیمیام بیرەکەوێتەوە. ئەهانە. بۆچی مامۆستای کیمیا؟ ئاخر هەر کاتێ کاچوم بۆ قوتابخانە پێی ئەوتم بیر بکەرەوە وەڵامی پرسیارەکانت بیرەکەوێتەوە. دەی قسەیەکی باشی کردووە. قسەی باشی چی؟ قسەی باش بۆ کەسێکە کە دەرزی خوێندووە و لە بیری چۆتەوە. نەک وەکو من کە ساڵی یەک جار پەڕەی کتێبەکەم ناکەمەوە. ئەڵێم دارا کاتێ کە شووم پێ کردی پێم نەڵێی تەممەڵ ها. پێت ئەڵێم بلیمەت. سەیرکە من دوو عەیبم هەیە یەکێکیان ئەوەیە لە دەرزی کیمیا تەمەڵم و یەکێکی تریان ئەوەیە کە زۆر زۆر ڕقم لە بیرکردنەوەیە هەر ئەوەندە. ئاخر بەستراوەتەوە بەوەی کە بیر لە چی بکەینەوە. بۆ نموونە ئەگەر بیر لە ڕابردوومان بکەینەوە تۆ گوێم لێ بگرە تۆ چاوەکانت بنوقێنە با پێو بڵێم. زیرەکی، ئەتەوێ چاوم بنوقێنم و تۆش ڕابکەیت؟ ناینوقێنم. من ڕاناکەم مەترسە، دە تۆ چاوەکانت بنوقێنە ئیتر. باشە. باشە ئێستا بیر لە ماڵەکەمان بکەرەوە، ئەو ماڵەی کە بەنیازین ژیانی تیا بەرینە سەر و مناڵمان ببێ و پێکەوە بژین و دە تۆ بیر بکەرەوە بزانە. خانم خانم. سەلام. سەلام. مناڵەکەم مناڵەکەم. مناڵەکەت؟ ئەوە چیم وت؟ سڵاو گەورەم. دووجار سڵاوت کرد. ئاخر دارا دارا دە هەستە. سڵاو. سڵاو. ئەرێ ئێوە کەسی یەکترین؟ بەڵێ یەعنی یەعنی یەعنی. کێشەی مناڵەکەتان چییە؟ مناڵ؟ کام مناڵە؟ خۆت وتت گوێم لێی بوو. من وتم؟ من نەموتووە بەخوا. ئێوە کەسی یەکترین؟ بەڵێ، بەڵێ پورزامە. هاوسەرمە. ئێستا پورزا یەکترین یان هاوسەری یەکترین؟ باشە، هەردووکیان پێکەوە. ئێوە بۆ کوێ ئەڕۆن؟ بۆ کوێ ئەڕۆین دارا؟ مەشهەد. هەوێتان پێیە؟ بەڵێ. نەخێر. ئەی عەلام؟ عەلامی چی؟ زەحمەت نەبێ لەگەڵما وەرن. ببورە بۆ کوێ لەگەڵتا بێین؟ فەرموو با بڕۆین. دارا. با بڕۆین. دەی بڕۆ.